یەکێتی نیشتیمانی کوردستان بۆ پەرلەمانی کوردستان تەئکید دەکەن و ڕای دەگەیەنن لستی سەد و دوو لستی سەوزی ئاوەدانی و بەرگری لە مافی کەرکووک و گەڕاندرۆیەتی بۆ سەر هەرێمی کوردستان لستی سەوزی یەکێتی لستی ڕووباری خوێنی شەهیدان و ئەنفالکراوانە ئەگەر یەکێتی نەبێت ئاوەدانی نابێت و ئەگەر یەکێتیش نەبێت پێشکەوتن نابێت و مافی چارەی خۆنووسینیش دەکەوێتە مەترسیەوە کەسوکاری شەهید و ئەنفالکراوان لە شاری کەرکووک پشتیوانی خۆیان بۆ لیستی سەد و دوو یەکێتی نیشتیمانی کوردستان دووپات دەکەنەوە جەختیش دەکەنەوە لیستی سەد و دوو لیستی شەهیدانە و لیستێکە خاوەن خەبات و ئەزموونێکی زۆرە و جێی متمانەی هاوڵاتیانی کوردستانە من وەکو کەسوکاری شەهید سەید خەلیل سەید خەلیلی 53 گەرمیان پاڵپشتی خۆمان داگەیەنین بۆ لیستی سەد و دوو یەکێتی نیشتیمانی کوردستان کە بەشداری هەڵبژاردنەکانی پەرلەمانی کوردستانی کردووە هەروەها پاڵپشتی خۆمان لە هەموو کاندیدەکانەکەین و خۆمانش لەوە ئەبینینەوە کە بەرنامەکانی زۆر زۆر جوانە لە خزمەتی ملەتایە و لە خزمەتی گەلی کوردستانە حەتا بمێنم لە دنیا پاشان کوڕەکەم وەکوێ ڕۆی لە هینا لا هين كيارو بينا كيارو من بينا او ارو او يكتي وكو قران فال داوا كارم لهم كسكاد انفال كلا وكان دم دم بلسي ساتودو لسي يشتين شماني كرسان لبروا خاون انفال وخاون شهيد وخاون كرسان ولبروا تا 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 دقيقش لكرسان دانا بران رامن وكو خشكي انفال سنا شهيد فيتواني خوم دار برم بو يكتين شماني كرسان بۆ سەد و دوو پشتیوانی پێشمەرگەی گەلی کوردستان ئەگەم سەرکەوێ یەکێتی نیشتیمانی کوردستان وێڕای بێبەشکردنی کەرکووک لە هەڵبژاردنەکانی پەرلەمانی کوردستاندا کە سوکاری شەهیدان هیواخواز بوون بەشداریان لەو پرۆسەیەدا بکردایە تاوەکو دەنگ بە لیستی سەد و دوو بدەن و چونکە وەک چۆن لە ڕابردوودا یەکێتی پارێزەری مافی شەهیدان بووە نوێنەرانی ئەو لیستە لە پەرلەماندا بەرگری لە مافی کە سوکاری شەهیدان و ئەنفالکراوان بکەنەوە من وەکو هاوڵاتێکی کوردی شاری کەرکووک ئومێدم ئەکرد منیش لەو پرۆسە دیموکراتیە بەشدار بووایم پرۆسەی هەڵبژاردن لە هەرێمی کوردستان وا دەنگی خۆم بدایە بەو لیستەی کە خۆم قەناعەتم پێیەتی و لە ڕابردوودا هەر دەنگم پێداوە بەداخەوە ئێمە بەشداری ئەو هەڵبژاردە ناکەین بەڵام داوام وایە لە خزم و کەس و کار و هاونیشتیمانیانی خۆم لە هەرێمی کوردستان لە ڕۆژی دەنگدانە بە جۆش و خرۆشەوە بچن بەرە سونخەکانی دەنگدان دەنگەکانیان بدەن بە لیستی ژمارە سەد و دوو لیستی یەکێتی نیشتیمانی کوردستان کە خەونەکانی سەرجەم چین و توێژەکانی تیا بەدی دەکرێت ئێمە وەکو کەسوکاری شەهید و ئەنفال لە سنووری کەرکووک لە پەنجە عەلی ئێمە ئاوەتخواز بین کە لە هەڵبژاردنەکانی ئێستایە بەشدار بوایەمان کە نەک بە پەنجەیەک ئەڵێ پەنجەیەک دەی بۆ دەنگدان بە هەر دە پەنجەمان دەنگمان بدایە بۆ یەکێتی نیشتیمانی کوردستان چونکە یەکێتی نیشتیمانی کوردستان خاوەنی شەهید و ڕووبارێکی خوێنی شەهید و کەسوکاری ئینفال و ئەوەیشی کە یەکێتیەیکا بۆ خەڵکی کوردستان بە تایبەتی بە ڕێزمان جەلال ئاوەتەخوازین ئەو بگەڕێتەوە بۆ ناومان و لە هەڵبژاردنەکەیە پشتوانی خۆمان بۆ لیستی سەد و دوو یەکێتی نیشتیمانی کوردستان دەرەبڕین هیوادارین هاوڵاتیانی هەرێمی کوردستان ئێمە چەند ئەو کەرکووک ناتوانین سەددەین ئەوان بە جۆش خرۆشە بچن سەر سونخانی دەنگدان بۆ ئەوەی زۆرترین دەنگی لیستی کوردستانی بڕین سەد و دوو بەدەست بێنین لیستی سەد و دوو یەکێتی نیشتیمانی کوردستان لیستی شەهیدانە و لیستێکە کە ڕێبەرەکەی هەباڵ مامجەلالە و هەڵقوڵاوی خەڵکی کوردستانە هەر بۆیە هاوڵاتیان پشتیوانی خۆیانی بۆ دەردەبڕن و چونکە بە پارێزەری ڕاستەقینەی مافەکانی خۆیان و سەرچاوەی بەدیهێنانی دیموکراسی دەزانن لە کوردستاندا هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک کوردستانێکی بێکرێنشینمان دەوێت لەسەر